بەڵێ دیارە زۆر بەداخەوە ئەم شەو نزیکەی کاتژمێر هەشت بۆ نوی شەو ژنێک بە ناوی حرفەکانی ژین عین لەدایک بووی 1969 لە قەزای کفری لە گەڕەکی بابڵین ئەنفالەکان گیانی لەدەستدا بەهۆی ئەوەی کەەوە تەقەیەکی زۆری لێکرابوو لەسەروی دەرگاکەی خۆیانەوە دەست بەجێ گیانی لەدەستدا بوو و ڕوانەی تەبعات لیکراوە هەروەها بەهۆی ئەو کوشتنەوە کە لە ناو ماڵەکەی خۆیانە بوو بەڕێز دادوەری لێکۆڵینەوەی کفری بڕیاری دەستگیرکردنی چەند کەسێکی دابوو چواریان دەستگیر کراون و دانەیەکیان هەڵاتوە تاوەکو ئێستا لێکۆڵینەوەکان بەردەوامن و دوای ئەوە لێکۆڵینەوەی سەرەتایی ناتوانین بڕیاری کۆتایی لەسەر بابەتەکە بدەین. کوشتنی بە ئانقەست ڕەنگە تاوەکو ئێستا سێ حاڵەتە بێ.